خەریکی ئامادەکارین بۆ کارێکی سەما و ڕۆژانە پرۆڤاکەین. هیوادارین کە هەموو کارە هونەریەکان لەگەڵ پرۆڤەکەی ئێمە بەباشی بڕوات تاوەکو کارێکی باش پێشکەشی بینەر بکەین. ئەو هەستەی لە ناخمانەیە ئەو بارگرانی و ئەو قورسایی کە لەسەر شانمانە کە ڕۆژانە ڕوئەیە لە ژیانی ڕۆژانەمان هەوڵێن لە ڕێی سەماوە بیگەینە ئێوەی بینەر. ڕۆژانی نمایشمان ئامادە کردو کە لە مانگی 86 و 1970 دەبێت. ڕێگریەک نییە بۆ توانا و بۆ ئەو گڕوتینەی کە ئەیکەین. هیوادارین لە ماوە کە مەدایخ و لە ماوەیەکی تردا بابەتی سپۆنسەر و بودجێ ئیشەکەمان بێتە دەست و تا بتوانین هەموو لایەنە هونەرەکانی کارەکەمان بەسەرکەوتووی ئەنجام بدەین. کەس و کار و خزم و خێزان و ئەو شتاناکەن و قاوا خۆنیان شایەکەن ماوەری دەستنیشان ئەم پرۆژەیە بە ژوورێکدا نەخشەکان ئەویش بە ئامانجی جانۆس یەک دوو سێ یەک دوو سێ یەک As you see here, you find the best training condition due to the fact that this house is similar to all the situation the Kurdish security forces can find on the way to liberate Mosul and to defeat Daesh. هذا البروجه جبو مشقيه جبو آماده کردن قوات زیربانی و قوات وزارت پیشمرگیانه جبو خاطر هنده کو باشتر ببن و حاکم ببن سر کار خو و بشین شرک باش دیال داعش بکن و سر کردن. اول استفاده که زور تدا هبتن او گنده آلمانی کو بناف گنده آلمانی بو ودیتن یعنی جلک جرنگه چونکه او جلک نزدیک واقعه کو او گندن او دفره کو داعش تدانه. ویرا جایتی خوشه سیاحیه سه چهار روز میل ویرا شافت منا الویرا داخل ما پتر جرنجی په بهتا دوسلو حکمت یا خالتی او پاکشتر نو جهاب پتر بهتا پارستن یا حکمت ریتنو دونانو هندای جد وارا جاتی تپ را دیو همه هندای او جه آف یا تازیه یا پاکش ابو وخورنه هر تشتی جایتی خوشه شاول ویرا هینا اول گل یک گلاکا جه که گشتوریه خوشه علما کزور قصدو ورد که تو هندک اسبوع من نویره شوید ویره تو اسبوع که تقریبا من نویره ام حس کم چکو اهتمام به بتا دان دو جای خوشتر بیتو دو علم استراحت کو خوشتر ویره بلا